سلاوتان لێ بێوەم کاتتان باش لە ویدیۆم جارمانە باسی واکەین چۆن بتوانین لە ڕێگای ئەپلیکیشنی ئاساسەڵەوەم ئینتەرنێتی بێبەرامبەر وەربگرین فەرمونەمە ڤیدۆکەیەتی ئەکاونتی من لە سناپچات سەبسکرایب بکەن دواتر ئەگەر مۆبایلەکانتان ئایفۆنە لە بەشی ئەپستۆر ئەم بەرنامەیە داونلۆد بکەن ئاساسەڵ ئەگەر گالاکسیشە لە پلەی ستۆر بەرنامەکەکەینەوە ئەمان پێپشانێت ئەمە هەڵەبژێرین چونە ژوورۆ لە ڕێگای کورتە نامۆ ژمارەکەی خۆمانە نووسین لێرە بۆ دواتر چاوەڕێیەکین تا کۆ دەیگاتەوە پێمە کۆدەکە لێرەیان نووسین و چونە ژوورەواکەین ئەمەمان پێپشانێت لێرە دینە سەر چەرخەکە بسۆرەنە پەنجەی پیانین لێرە پەنجەی پیانین ئێستا لێرەدا من 100 مێگابایتم وەرگرت وەکو هەدیە ئەتوانین هەموو ڕۆژێک بۆ مای 24 ساعەت جارێک ئەمە دووبارە بکەینەوە